دوعای خێر لۆ من بکەن، لۆ دکتۆر دلێری بکە کە پیاوەکە لەو شارەی تاکە. پێشەچی هەموو شتەچی سەلام عەلەیکوم. جەماعەت ئەمە نەخۆشم، ناوم وەستا خالیدە، فترێکی زۆرە نەخۆشم، ساڵێکە لە دەختۆران دەسوڕێمەوە. خوا تەمەنی کاک دکتۆر دلێرچینە و ستافەکەی بەڕاستی جەماعەتێکی بلیمەتن، جەماعەتێکی بەقووەتن. هاتمەکنەوان باسی معاناتی خۆم کرد، هەموو دەردەکەم لۆ جێڕانەوە. ئەوانی شەستان بە فەحس و فحسەکی زۆر ڕێک و پێک توانیان یانی سەرکەوتوو بوون نەئیشەکەی نەتیجەیان دامن کە ئەمن مەعیدەم عەیبی نییە، عەیبوو ئەوەکەی من لە زەرداویە. جا ئەوان بە دووادا چوونیان لە بۆ زەرداوەکەی من کرد، ئەلحەمدولیلا گەیشتنە نەتیجە، توانیان ئەمن دەرباسکەن. بە 4 ڕۆژیش پێشی ئەو عەمەلیاتەی ئێش و ئازارێکی یەکجار زۆرم هەبوو، یعنی توانای ژیانم نەمابوو. ئەلحەمدولیلا دکتۆر دلێرچینە تانی ژیانی من بگەڕێنەوە. دەستخۆشیان لێ دەکەم. بەڕاستی لە هەموو شتەکانیش یارمەتیان دایمە، تانیان ئەوان حتا لە سەعەری عەمەلیات بە ڕوبع قیمەتێک لۆم کرایە. شوێنەکانیان، خواردنیەکانیان، مۆزەفەکانیان، ئەوانەی لەو ستافەی لێرە ئیش دەکەن هەر هەمویان زۆر بەڕێزن، بەڕێز و ئەحترامەوە مەعامەلەم لەگە کرایە لە هەموو شتەکان. جا ئەمریش لێرە داوا دەکەم لە هەموو برا و خوشکانی بسڵمان دوعای خێر لۆ من بکەن، لۆ دکتۆر دلێری بکەن کە پیاوەکە لەو شارەی تاکە، وەکو پیاوەکە بابی هەموو فەقیرانە، ئەو گەنجە جوانە، ئەو دکتۆر دلێرە ئیشاڵڵا تەمەنی درێژ دەبی، لە هەموو ئیشەکانی خۆی سەرکەوتوو دەبی. ئەمریش داوا لە خوای دەکەم خوا یارمەتی ئەو دکتۆرەی بدە، ئیشاڵڵا ئەو دکتۆرە بە درێژایی تەمەنی هەر سەرکەوتوو دەبی. دکتۆرێکی حتا بڵێ بابی فەقیرانە، حتا بڵێ دکتۆرێکی باشە، حتا بڵێ دکتۆرێکی بە زەمیرە خواناسە. دەورن تەمەشای ئەو خەستەخانەی کەن، دەرزی هەر هەرزانە، مەوادی هەر هەرزانە، لە ناوی دەنووی هەر هەرزانە. هەر کەسێک نەخۆشە، هەر کێشە و مشکلێکی هەیە با ڕوو لە خەستەخانەی میهرەبانی بکە. میهرەبانی میهرەبانە، پێشەنگە، یەکەمە. وەسەلام عەلەیکوم وەڕەحمەتوڵڵاهی وەبەرەکاتوه. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.